من ئێستا لێرە لە ژووری پاکردنەوە و شتێلانی پێستی دەبچاوم لە سەنتەری جوانکاری سۆس. ئێمە لێرە هەڵەستین بە پاکردنەوەی پێستی دەبچاو بە موادی سروشتی کە خۆمان لێرە ئەیگرینەوە بۆ ئەوەی کە هیچ جۆرە هەستیارەیەك لە پێستەکەدا ڕوونەیە بەرامبەر ئەو مادانە. اینجا مەساج و پاکردنەوە بۆچی باشە؟ کاتێک کە تۆ پێستەکە پاکەکەیتەوە بە بەکارهێنانی تەقشیر بێ، بە بەکارهێنانی هەڵم بێ یان هەر جۆرە شتێک بێ، بەمە ئەو پیسیانە لە ئەبەی کە لەسەر پێستێ کۆبۆتەوانێ کونیلەکان پیسەکان ئەچێتە دەرۆلی، کە پیسەکان چۆت دەرۆلی دائەخرێتەوە. بۆیە قەت کونیلەی گەورە نابینی لەسەر دەموچاوت و دەموچاوە هەمیشە درەوشاوە ئەبێت. وە لە کاتی شێلانەکەدا هەموو سووری خوێن لە کاتی شێلانە چالاکە بێ، کە سووری خوێن چالاک بوو دەموچاوەکە ڕوونەبێتەوە، گەشەبێتەوە. ئەمە جگە لەوەی بەم شێلانە تۆ مەزاجی شەباشە بێ و مرتاحەبی نەفسیەن هەست بە ئارامیەکەیت.